بەڕێز عومەر فەتاح ئەندامی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستانیش ئەویش لەگەڵێ مابێت هەر لەسەر ڕۆڵی دکتۆر ڕۆژنووری شاویس کە ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان بوو دواتر گفتوگۆی لەگەڵەکەین سەرنشتان بۆ دیمەنەکان لە پیرمام ڕادەکێشین ئەمڕۆ دوایەوەی کە لە مەکتەبی سیاسی پارتی تاجەگوڵینە لەسەر تەرمی دکتۆر ڕۆژدانرا تەرمەکەی بەڕێکرا بۆ پیرمام لەوێ بە خاک دەستبێدرێ ئەو دیمەنانی کە دەیبێنن ئەو گۆڕستانەیە کە تەرمی دکتۆر ڕۆژنووری شاویسی لێدەنەژێت دکتۆر ڕۆژنووری شاویس کە بەیانی ئەمڕۆ کۆچی دوایی کرد نەخۆشی درێژخایانی لەگەڵ بوو لە یەکێک لە نەخۆشخانەکانی هەولێر کۆچی دوایی کرد لە ساڵی 1947 لە سلێمانی لەدایک بووە کۆلیژی ئەندازیاری لە مۆسڵ تەواو کردووە واتە لە زانکۆی مۆسڵ بڕوانامەی دکتۆرای لە ئەندازیاری لە ئەڵمانیا بەدەست هێنا و ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان بوو ئێستا بەڕێز عومەر فەتاح ئەندامی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵێ مابێ کاگۆمارم کاتت باش بۆ پێی کە تۆ لەگەڵ دکتۆر ڕۆژ هەردووکتان پێکەوە خوێندکار بوون لە زانکۆی مۆسڵ دەمەوێت بزانم کە لە کێوە یەکدیتان ناسی پێش زانکۆی یەکدیتان ناسی یاخۆت لەناو خوێندندا ئێوە بوونە هاوڕێ ژیانتان باش و بەخێر بێن بەڵام بەڕاستی ئەمڕۆ ڕۆژێکی زۆر زۆر ناخۆشە لە مێژووی میلەتەکەمانە کە یەکێک لە تێکۆشەر و شێڕژێر و ڕۆشنبیر و پیاوێکی خەباتکەر و پێشمەرگەی دێرین و پێشمەرگەی هەموو کاتێک کاکە ڕۆژ ماڵاوەیمان لێکە زۆر زۆر بەداخەم و داخێکی گەورە و گرانە کاک ڕۆژ بەڕاستی پیاوێکی تێکۆشەر بوو بەڕاستی شۆڕژێر بوو و من لە ماوەی 60 ساڵە ڕەفیقمە و ڕەفیقی نزیکمە و ڕەفیقی خۆشەویست و هاوڕێیەکی نزیک و هاوڕەیە کە لە هیچ زەمان و زروفێک و کاتێکە ئێمە لە یەکدانە براوین ئەو پیاوە پێیەکی بەوەفا و ڕێکوپێک و تێکۆشەر بوو و من لەم 60 ساڵە لە بدایەتی ژیانمە کە ناسیومە بە یەکەوە لە ڕێخستنەکانی یەکێتی قوتابیانی کوردستان و لە ڕێخستنەکانی پارتی ئەو سەردەمە بە یەکەوە کارمان کردووە و خەباتمان کردووە و هەوڵمانداوە و پیاوێکی تێکۆشەر بووە پیاوێکی ڕۆشنبیر بوو پیاوێک بوو زۆر ئاگای لە دنیا بوو ئاگای لە سیاسەت بوو ئاگای لە وەزع بوو ئاگای لە وەزعی میلەتەکەمان بوو لەسەر و هەمووشیانەوە زۆر کوردپەروەر و زۆر کورد و کوردستان و وا بەڕاستی ئەوەی کە کۆی کردبووینەوە زیاتر لە پێشەوە ئەوەیە خۆشەویستی کورد و کوردستان و خەباتی میلەتەکەمان و خەبات بۆ سەرکەوتن و ڕزگاربوونی کوردستان و ئەو قەت یەک ڕۆژێک لە ڕۆژان دریغی نەکردو لە خۆشەویستی کورد و کوردستان کەواتە کاگۆمار یەک دیناسینی ئێوە لە ڕێگەی سیاسەتەوە بووە لە ناو ڕێکخراوەکانەوە بووە وەڵاهی ناوی نانی سیاسەت کەوەختە ئێمە تەمەنمان هیچی وا نەبوو 15-16 ساڵ بووین کە یەکترمان ناسیوە ڕەفیق بووین ڕەفیقی مەکتەب بووین ڕەفیقی خەباتیش بووین ڕەفیقی قوتابیانیش بووین ڕەفیقی تەنزیماتی حیزبیش بووین و ڕەفیقی ئەوە بووین بەڕاستی من لە لای ماڵی ئەوانیش لە لای ناهیدەخان کە یەکێک لە ژنە تێکۆشەرەکانی میلەتی کورد و خەباتی بۆ کوردایەتی و هین کردو لە ئەویش وەکو دایکم وابوو یعنی ئەوە نەبوو بڵێ مەسەلە لە هەموو زروف و زەمانێکە هەر بم بینیایە و یا یەکسەر جوابی بووە ناردم دیار نیت و لەگەڵ یا وەکو ڕۆژ سەیرەکرام و ئەوانە لەبەرەوە بەڕاستی ئەو فترە زۆرە هەر مەسەلە تەنزیمات و هین نەبوو بوو کاتی زۆریشە بووە جیاوازیمان هەبووە لە مەسەلەی سیاسی و لە مەسەلەی ئەوانە بەڵام ئێمە ڕەفیقایەتیمان بەردەوام بووە لە دڵیشەوە بەڕاستی یەکترمان کاگۆمار باسیەوە کەیت کە ساڵانێکی زۆرە ئێوە هاوڕێن لەو کاتێک کە بۆ نمونە ناکۆکی لە نێوانتانە هەبووە لە بیرووڕایە پەیوەندی هاوڕێتیتان هەردەما یاخۆت ئەوەش ناکۆکی تێدەکەوت ئێمە لە 4 ساڵی کولیە لە یەکەوە بە یەکەوە بووین لە کولیە هەندەسە بووین ئەو لە فەرعی کارەبا بوو من لە مەدەنی بووم هەر لە ژوورێکا بووین ئەو وەختە ئەوجی ناکۆچی ئەوانە بوو بەڵام من و ئەو هەر لە ژوورێکا بووین لە وتێل بێ لە قسمی داخلی بێ لە هەر شوێنێ بوو بێ هەر بە یەکە بووین
ولا يقدر أنا براينو هرب يكوبينو خوش يستكمن كمينة كده هو يكتر. أنت كاركي شومبو بتعبتي لقال هورين زيكا كانيا. والله إنسان شيء زار زور زور قصة خوش بو زور زور علاقة باش ورفيقانه ورفيق دوز بو بلا عمل سروها مش يعني أي ككوي كدينه مسألة ملة كمان بو مسألة كردياتي بو مسألة خبر بو كرد وكردستان أو صدمة إما زور زور بيكوين لا صدمة جواز إشاء وكوتم إما قد نبتراين أو برادري كإمراته ولا من الله ولا من فترة بيشور لقال كاك دكتورة هاتون بو إيرو توم ليرا لبرو إما رفيق علاقة با شتي سياسي ونبو زياتر إما رفيقاتي كمان شخصي ودوستانو باشه لچند دانستان دنیک دا ایو پیکاو بون یعنی هلوستی دکتور روشنوری شاویز لدانستان نکانا بتایبتی لگل کتین اجتماعی کردستان دا چون بو بچه شیوه ایک بو والای اما اگر بتنیشی شو لچرپیک مام کرده امانو بابا با آگا من لیبه با خاطری خواه با اما ملت من تصحیح زور دا و فیداکاری زور کرده ام شورش امولات منمی ویران بو لسه دسی یم شابو یم بشدار بین لبرو ابي هر دکمان هاور را وین لویک ابي هاول بدین یچتی رزکانی کورد به پاریزین چونکه اگر کورد یک نبی براسی دسکوتی ناوی او سرکوتن بدز نه یانید لبرو استش من لباتی اویش که او بجی شونی مالاوی لیکروین هر لگل عوام که یم ملت کمان ابي یک بی وبيك وبين وبيك وهول بدين وبيك وخبات كين اگر او نبي براسي ام فرصتانه شمان لشيزة شو جاريش كا دسمان ناكيتو كاكو مربو بيكا لدواي شرين اخوي اكتيو بارتي فراكسيوني اكتي غرايا ونيو بارلمان او كاد دكتور روش سروكي بارلمان بو هلوستي او چون بو او كاتا من پیادلم حالی است که نی کردانه بو، حالی است که نی لگل آو بو ک کردایتی بکن، ک کمتر حزبایتی بکن، لگل آو بو ک حال بدن، یه ملت کمان یک بیه، یک ریز بیه، با آوی بتوانین، آو دست کوتانه ک بدست مانه و بی پارزین و بر او زیاد ریش برای. باشه، تو زور نزیک بولی اوی، او کاتانه ک. من بررسی خانواری چی گوره بو زور مسخ، بله. بله فرمو. بله. اوکه بله. ولا انجا او هر خوشی پیاشی ریاضیش بو رنگ کم کس باسی هایی کرد بی. یکی از ریاضی گورکان بو و گوالچی کلی هندسه بو و گوالچی جامعه موصل بو و به دگمن گوالی لیکرا و یه مجبر راستی لبروی او منوانه خوش بیست. ابوی همو جاره چین بو ساحه و بدلو بجان چپلی و لبینو دعوی سرکوت نی و بکن اول رنگ هر لعنی سیاسی و لعنی ثقافی و لعنی او بالا من یاری من نکر من اتوم لدر و چپلم ولیه شویش که هات و ایتر خیلا کومانو مردو هاول ما دا اسراحتی پی بدم باشا برایس عمر تو چون که کوتم یمار لجوری که وین لبرو بلان براسی همو من او وقت اوان ریاضه من خوش رویست و بوانی او همو روژه لساحکه بوینو دای چپلا با که روژ لیا باو انشالله سرکوتو بیا و یشک بولا گوالشی هر چاککانی جامعه مصلو که ناوی همو ویستد باسی لانی روشنبیری دکتر روش بکیت پیوندی لگل روشنبیران چون بو؟ بله والا من اوی بیزانم بیش گل روشن بیان من هر ل بدایت جیان منو کبوین به هر رو آو اگر در بوم او ک پیاش روشن بیره و زور اگر ل دنیای و یعنی اوی ک با کردی پیالن مسقف مسقفه چون ک زوری اخنده و آوش تانی اخنده ک پیوندی به بیرو باور شهابو و هندری خلق بو با خبرت و بوتی کشان لبرو بر راسی او جگه لوا ایتر مجالی لگل روشن بیران و لگل هنرمندان و لگل آوانه یما زور مناسبه به یک و بوینو رفیقی مشترکش معنیه لنا هنرمندان و لنا روشن بیران کاک
کواته هانی هاورکانی ددا بتایبتی لنیو زانکو دا بووی کلا پالخوین نکی خویندا بتوانن کتابیش بخوین نو بووی لانی معرفی ان زیات بکا او نالم یعنی پیاچی خوینوار بو و پیاچی مثقف و روشنبیر بو و پیاک بو هولدا همیشه ثقافتی خو زیاب کا دیاره ایتر له مناقشات یا له باسکتن یا له هاندان یا له مو اوشتانه یعنی اتوانم بلن فرقی ها بو لگل ما او زیاتر شتی خوین بو به هوی حکم عائله و کاگ نوری و ناهید خان و اوانه زور آگای له دنیا بو و زور شتی خوین بو و زور مسائل سیاسی مناقشه کرا او آگا با آگا بو زور با آگا بو که عمر او کاتی که شری ناخواه بو بتایبتی که کاتی شری پارتی و کتی هبو او نزیکاتی و هاورتی ای و هر بر دوام بو یا خود یعنی دورو نزیک اگه تن لیگ دی بو یعنی پیوندی که تن لو ماوی دا پچرا بو والا من او کوپیه متی لهمو او فترانه اما پیوندی و رفیقایتی پیوندی من سیاسی و پیشمرگانه آن نالم پیوندی شخصی رفیقیتی و دوستیتی من هر با و بررسی پیشم نخوشه او یاد نخوشانم لی اپرسند چون که حزم لینی روژه لروژان جوم لوا بیو جوم لباسی شر و شردی کرد با کرد و بررسی بتایبتی استاز زیاتر هزدکم باوی اگر کرد یک نبیو اگر کرد دوای اوانب که رنگ ام فرصتر لدز بدهیم لبرا زورم پی نخوشه لو بینانا باسی نخوا مو نکسو نا ملتا کشم کم که عمر کواتا ایوا استا زور بیروری هم خوش و هم نخوشتان به کواهیا پیت خوش نیه که باسی بیروری نخوش کم که بلام او بیروری خوشانی که لنیوان هر دکتان ده هب و هر لا سردمی زنکو و لنو سیاست هبو به یعنی تاوکو پیجاوی کچی دوائیش بکا چی بو او بیروریان کلیا دی تو داما بیت؟ والا او بیروریانه و کوتم زاره بشه چی او بو که اما بیزگل خندن و او مشغولیش بوین با کاری سیاسی و با تنظیمی و اوانه فتره چی زور با یکو لتنظیمات لبر او اوانه هموش تی که بین دو رفیق بتایبتی دو رفیق که پروش بوین با کردهاتی و پروش بوین و ملت کمانو و ایستا خفد خوام با او روژانه که ایسا بداخو براسی او نابینم خلق وا پروش به با ملت کمانو با کردهاتی و خلق ایسا پروشن باشتی تر که او وقت اعمال من هیچ نبو لبرا اویش بو هم منیشو زورتر یعنی او سردمان واهان ادا که اعمال او خباتی که یکین با ملت کمانه و دهاتو ملت کمان روشنه و دهاتو ملت کمان سرکوتنه و بتایبتی بر راسی همو جاره باز لوکره کرد ازاترین ملتی دنیای که با تصحیح و فداکاری همیشه آماده بلان بداخو ام شتانه نوخو زور جار لی منطقه ده که گمر بس لوا کرد که تو دکتر روش با پی که زور تکلاوی تان به که و هب و تناند لزمانی آماجه و جسته یکیش تیگشتون نکو بونه و کنده که ایوه تنیا بچاو تان که سیری یک دی تان کردوا تیگشتون که چی دلین یا خود پیام تان چی و چی تانوید؟ خوی انسان اون دبه یک کوبه و بتایبتی اون خوشوی زیگ بیو اون یک تر بهار رب زنه به تجید لهمو اشاره ته کله همو شته ته اگا من له فعلا وابو فعلا من ک زرد خنه کم کری او کتی ته ته گشتین که همو او شش حودی ری لو پیج متراو چیه یما براسی رفیقاتی کمان لین بدر بو که انسان دو خلافی سیاسی هبو توانی زال بیه بسر او و هر رفیق بیه معنی او زور زور یکتری هم خوش او زور زور بهیزن باشا کواتا شتی که خود زنی لبینی اوانی که او ناکوچی سیاسی بشتی قرز قومیه باشا شتی کت بیره که بو امی باس که بو نمونه لکاتی دانستاندن او لدو هاوری منالی و بو نوینری دو حزب دانستاندن تان کردو پیکا و لگل یعنی بو نمونه اندامانی دی که هر دو پارتا که شتی کتان بیره که بو نمونه با آماج او با یک دی تان و تبه
ازانی چی اما ام مناسبت امرو روزی ماتم و روزی نخوش و روزی مالاوی اوه لبر اوه بعضی اشتی هینی تیه براسی کاتی اوه نیه بلام لئیم بویایا لوان بویایا کشتی چی اوت که این نبو اجتر یکسر اشارت یا گدرا چای اگر نخین را تی اگشتین کالین چی زور زور سواستا کمبرس عمر فتح اندامی انجومنی بالای سیاسی و برجوندی یکیتین اجتماعی کردستان که لگل ما بوید.